وەک ئەوەی هەڤاڵمام جەلال لە هەموو بوارەکاندا خاوەن بەهرەی بوێنەبوو بە هەمان شێوە لەلایەنی زمانەوانی و ڕەوانبێژی و وتاردان و گفتوگۆ و دیالۆگدا خاوەن توانایەکی زۆر و ئاستێکی بەرز بوو. هەروەها چەندین زمانی بێگانەی وەک عەرەبی فارسی ئینگلیزی زانیوە و توانای ئەنجامدانی دیالۆگ و گفتوگۆی هەبوو و تەواوی هێزر و بیری بەرامبەرەکەی لەسەر ناوەڕۆکی بابەتەکان ڕاگرتووە. Fully explanation for the criminals who committed this crime. I take this opportunity to, in the name of Iraqi people, salute. هاوکات هەموو ئەو کەسانی لە کۆڕ و کۆبوون و دانیشتنەکاندا لەگەڵ مامدا بوون شاهیدی ئەو ڕاستیان کە هیتوانی لە ڕێگەی بەکارهێنانی دەستەواژەی سەرنجڕاکێش و وشەی تازی نەبیسراوەوە سەرنجی بەرامبەرەکەی ڕابکێشێت و زۆر بە ئاسانی قەناعەت و ڕەزامەندی ئەو کەسە بەدەست بهێنێت. پێم وایە هەموو ڕەخنەیەک ئەگەر دوو شەرتی ئەساسی تێدا نەبێت، یا هەموو داخوازیەک یا هەموو داواکاریەک ئەگەر دوو شەرتی ئەساسی تێدا نەبێت ڕاست دوو ڕوا دەرناسێت. شەرتی یەکەم ڕەچاوکردنی دەستکەوتی نیشتمانیە، شەرتی دووەم ڕەچاوکردنی دەستکەوتی پیشەییە، هی ئەو چینە ئەو گروپە ئەم دەمات. یعنی ئەگەر هاتوو مەسەن کرێکاران بەس دەستکەوتی کرێکاران ڕەچاو کرد، دەستکەوتی نیشتمانی گشتیان ڕەچاو نەکرد، هەنگاوەکەیان شەل دەبێت، لایەکی ڕاست دەبێت، لایەکی تەواو نابێت. ئێمە پێویستیمان بەوە هەیە کە بزانین هێشتا سەرکەوتنەکانمان، ڕزگاربوونی کوردستانەکەمان، بەدەستهێنانی ئەو هەموو سەرکەوتنانە و ئەو هەموو سەروەریانە هێشتا دەڵەمەیە. مامکە هەمیشە سادە بووە لە گفتوگۆدا و قوڵ بووە لە دەربڕیندا، هونەری ڕەوانبێژی و شارەزایی لە زمانەوانی بۆ مەبەستی چارەسەری کێشەکان بەکارهێناوە. هەر بۆیە ئەگەر سەرنج بدەینە وتەکان و گوتارەکانی شێوازێکی ناوازە بەدیەکەین. بۆ نمونە، لە زۆرێک لە گوتارەکان و دیالۆگەکانیدا نوکتە و پارچە شیعری دەبەستەوە بە ناوەڕۆکی بابەتەکانەوە. لەو ڕێگەیەشەوە لەلایە کۆکەشێکی ئارام و ئاسودەی دەخۆڵقاند و لەلایەکی ترەوە ڕەخنەی تەنس ئامێزەکانی ئاڕاستی بەرامبەرەکەی یەکرد. دعر الجنوب فقيل كيد خوارج وشك الشمال فقيل صنع جواري وتنابذ الوسط المدل فلم يدع بعض لبعض ظنة لفخاري وتساءل المتعجبون لحالة النكراء من هم أهل هذا الدار هي للذين لو امتحنت بلاءهم لعجبت من سخرية الأقدار. توانای ڕەوانبێژی و زمانەوانی هەڤاڵمام جەلال لە گفتوگۆکاندا بە جۆرێک بووە، هەمیشە هەوڵی یاوە تێڕامان و هەستی ئامادەبووان بەلای خۆیدا ڕابکێشێت و کەسی بەرامبەر ئاوێزەی وتەکانی بکات، تاوەکو ئەو کەسە ئەو هەستەی لەلا دروست بێت کە گرنگی پێدرێت و جانی جۆگرتنی قوڵی لەلا بەرجەستە ببێت. ارتكبتها الدكتاتورية البعثية الصدامية المجرمة بحق الشعب والخائنة بحق الوطن. هاوکات ئەم هونەری گفتوگۆ و دیالۆگا بەتەگمەن لە نێو سەرکردە جیهانیەکاندا دەبینرێت و بەدیەکرێت. هەر بۆیە هەر سەرکردە و ڕابەرێک ئەو خەسڵەتی تێدا بوو بێت بە کەسایەتیشی کاریگەری نێو مێژووی مرۆڤایەتی ناسراوە، بە کلیلی چارەسەری کێشە و گرفتەکان دانراوە. دیارە ئەوەش وەک بەهرەیەکی ناوازە لەسەر ئۆگمام جەلالدا ڕەنگی یاوەتەوە و بە یەکێک لە تایبەتمەندیە گرنگەکانی مام ئەژمارکراوە. خۆشەویستان، هەروەک ئاماژەمان پیا دیارە مامی گەورە لە سەرەتاکانی دروستبوونی شۆڕشینەوە هەمیشە گرنگی بەو لایەنانە ئەیا کە پێویستەکە لە شۆڕشە هەبن و وابنە پاڵپشتێکی گەورە بۆ شۆڕش. دیارە هونەری ژێکەکە لەو بابەتانەی کە پێویستەکات بەتایبەت لە شۆڕشەکانە ڕۆڵی خۆیان ببینن، چ جای هونەری میوزیک بێ یاخود شانۆ بێ یاخود شێوەکاری بێ، و دیارە لەو وێنە بڵاو نەکراوانەی کە هەبووە هەر لە پرۆگرامی کورسات مەگەزین و لە فیچەرەکانە بڵاومان کردوەوە کە مامی گەورە لە یەکێک لە پێشەنگەکان لە شاخە
سردانه کاتو و لیلان پیشمرگ کانو هر یک تابلو کانی خوان شیکانو بو مامی گوره و همیشهش اماجی بو یا وک پیوسته کا هنر و هنرمندان رولان هبیت لشور شکان لشاخا بو پی که بتوانید هر کاتیک بانمونه که کسی که بیانی سردانیانه کات و تنها او نبید که کهیتی نشتیمانی کردوسان بچه خباته کن بلکو لرگه هنری شو اتوانن خباته که رازگویانه با گلی کرد بکن که هنری رولی خواهی بینید بای گرنگی زور بم بابت یاو و همیشه حولی یاو هنرمندان لشاخ کوب کاتو و یکیتی هنرمندانی کردوسان دروس بکن و تیپی موسیقی دروس بکن و لهمان کاتی شا تیپی شانو و کرنوی او پیشنگاشی و کاریانو و هندانی هنرمنده شو کارکان بوی بتوانن پیکر دروس بکن بونمونه پیکری پیشمرگه و کرنوی او پیشنگایانه که امان جب نپال پشتی چی باش بوشورش کواتا مام هر بتنها سرکرده که سیاسی نبا باکو پال پشتی چی تواوی بو هنر و هنرمندان در بریوا و همیشهش حولی او که هاو کاریام کاتو و هیچ کاتی که جنه خستونه تجربه باری اوی که کس زوریان لیب کاد لهنرمندان چکاری چند بی پیام بکن بلکو خویان هنرمندان لسر چکاریک رازین او کاران بکنو و دواتر پیشکشی شورشی بکنو و بلای بکنو لم نیوندش دا زور کسان هن که شاید حالان لشاخو و همیشه لگل ماما بجداری کوبون و کانیان کرده و بایی بتوانن ام بواران برو پیشو برن اویش او هنرمندانی که تیدا بجداریان کرده و یک لو هنرمندانی که لیوی همیشه بجدار بولا کوبون و کانا و رولی سر چی بینی و لبرو پیش برنی هنر لشاخو دو جاریش لدوی راپرین اویش زور خوشویست که شوانا شوانی کریم کابان که هنرمند و اندامی کمیتی شاخی ایشتی هنرمندانه زور بخیر بی اواره باش زور بخیر بی سپاس با آماده بونت که شوان زور سپاس پیم خوشا سرطا پیشوی بچینه نو بابتی هنر و وکاری تو وکو هنرمند یک لشاخ سرطا امیو یکم برکوتینی تو لگل مامی گوریا کی بو و بچه ما بستک بو سرطا سلاو لجانی پاچی سرگ مامزلال و سرجم تکوشرانی رگای رزگاری کلوسان لراسی من جنابی سرگ مامزلالم منال بم بینیم یعنی لوانه او رکوتی چی سیر به بارگای چانه بو لگرشی امال سلیمانی روشک بو با قربالغی من لبر درگاه وستابم یک دو سیاری جب وستاو پیش مرگ دابازی امانه کسی لنا راستی همیانا زور دیارو قنجو قیتو وانا بو لباکو من پرسی نه والا لما من پرسی برحمه بوتم اوت شو تی او مامزلالا یت سردانی بارگا که یکا او یکم جاری بینینی من بو کاتم من براسی زور من آبوم بله لپیش مرگ اتیشا که یکم جار سرگ مامزلالم بینی لکبوم به پیش مرگ تقریبا هفته چی پیش که اول آنی ولی لای خلق زور سیر به هفته پیش مرگ بی تو سکرتری حزب کد ببینی تو به دیداری شاد بی تو ولی آنی او زور غریب به با خلق که چون تو پیش مرگ چی ساده امید هفته در روز پیش مرگ بی تو سر چی سکرتری حزب که بینی اما لناوندی بین جنابی سرکود بو سر و پیام بیاد شو بو بارگای مکتب عسکری که دی او دی نیوزنگ بولا خری نیوزنگ لزینو سور بو او دی مکتب عسکری لو دی بو چوبو مکتب عسکری بو کو بنو ایم لسر رگا کو استاوین مرحبا کردین توقی لقل همو مان کرا و یکم بینینی من بو بو سروگ مامزلا باش ل دوای او بچه ما بستیک کو بو تو لقل ما ما و بس کردنی ایو چی بوا سر مامتک من پیش مرگی ایچه تی نشتمانی کرسامون با من فخره چی گوره با براسی همیشه خوینکاری چی حبا حتی بجلیم قطاب خانه ایچ سرطایی او قطاب خانه گوره جنابی مامزلال بوبم یکم کوبینوی بلین رسمی که لگل برزی جنابی ها کوبینوی اما لسر چشی تیفی موسقی شهید کرزان بود تیف موسقی شهید کرزان که دروز بو براسی بزوینری سرچی و پال پشتی سره چی گورای او تیپت جناب امام جلال بو بالا لا کا اراز ابراهیم بیرو کا کلا جناب امام جلال بس کرد بو یعنی یکسر بلا و شته چی زور گرنگ بو تو به هر چی چان پی وسه هر چی چان اوی ل استاو بو یان جب جب کن حتی او پرسیاری وش کرد بو تو کس ه ل غلطا او تو بتنی ایت دیا یا کسی که شل قلا دو کس تیپی مسخای پیاد روزه به توی نامه میجنه ما کاملا هنرمندی تر هیا ل دامو دزگاکانی یه چتیان پیش مرگن ل تیپا کانه آنها تو آنین ل کاتوشونی خواه کویم کنه و تیپا کد روز کن زوری پی خوش بود و برای جنابی برای دابو که مو پیاده است کانی
تیپەکە بە زووترین کاتدابین بکرێ و چی پێویستە لە شوێن لە ئامێر چەند کەس کۆبوونەوە ئەو کاتە چەند هونەرمەند ئەو کاتە لە ڕاستیە بدایەتی تیپ باش بوو یعنی ژمارەیەکی زۆر کۆبووبینەوە تەقریبان 12 کەسە بووین بەڵام بەردەوەر دەبەوەی بارودۆخی شۆڕشەوەمانە لێی کەم بووە لە دواتر جاریش کە ئەمدیسان کە ئیستقرار بووە لە 83 جاریش کە تیپ لە شوێنێکی تر ئامێرەکانتان چۆنەیەنە ئەمانە چۆن دامێکرا یەکەم تەمان من باسی کۆبنەوەکەم نەکرد بە دوای ئامێرەکان باسی کۆبنەوەکەم یەکەم کۆبنەوە لەگەڵ جەنابی مامجەلال ئامێرەکان هەرکە جەنابی مامجەلال بیرۆکەکەی لە کاگا ئارازبیستە بوو یەکسەر بڕیاری دابووتبی پارەوە مشتێکیان بۆ دابین بکەن لە شوێنێکیش ئەکرێت ئاسانە لەوێ بچن بیکردنەوە کاتە لە تاران کان تۆر فواد مەعسووم لەوێ لە پرسیاری پەیوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بوو کاگاراس وەرەقیان بۆ کردبوو بۆ چوون بۆ تاران بە پارەشان بۆ دابین کردبوو بەشێک چوە بەشێکشی لەوێ لە تاران بۆیان دابین کردبوو برادرانی مەکتەبی تاران وەجبی یەکەمی ئامێرەکان لەوێ کڕا دواتر کە ئێمە لە سەر سنوور دەبڵێن لە نێوزەنگ ئەوانە کە بڵێن خاچی عێراقیش وەکو سنوور خاچ کوردستانی باشوورە دوایش کە لەوێ نەماین و هاتینە نزیک شارەوە لە بەرگەڵ و لەگەڵ ئیزگانیش تەجێبوون و لەوێ بارگایەک بۆ تیپ دروست کرا لەوێ ئەو کاتەی تر ئاسانتر بوو کاگلێر و کاگلێر برایان جارێکیان بە دزێوە هاتەوە ناوشار لەگەڵ کاک فریدون و پێما بێ کاک سالاریشان لەگەڵا بوو چوون لە بەغا وەجبەی دووهەمی ئامێرەکانیان پەیدا کرد کۆبوونەوە ئەوەی یەکەم کۆبوونەوە لە دوای کێشەیەک بوو کە دروست بوو لە تیپی مۆسقا جەنابی مامجەلال وەک هەموو هەمیشە بە حیکمەتی خۆی زۆر بە بلیمەتانە کێشەکەی چارەسەر کرد و کۆبوونەیەکی بە ئێمە کرد و بە ئامادەبوونی بە ڕەحمە بێ مامسا جەمال تایر کۆبنەوەکەی کاگلێری تیا بوو کۆبنەوەکە کاگ ئاراز و کاگلێر برایم کاگ ئاراز برایم ئەوانەی کە بیرم بێ کاگوشیار بوو من بووم و هەموو باسی ڕۆڵی هونەری کرد و هونەرە بێت چۆن بێەوە چ دەورێکی هەبووە لە شۆڕشەکانی ترا هەموو ئەوانەی باس کرد دوای هاتە سەر ئەو کێشەی کە کێشەیەک بوو بەڕاستی بەو قرسێش نەبوو بەڵام بۆ ئەو سات سەردەمە بۆ ئێمە تاسیری خۆی هەبوو گەرچی ئمە پێشمەرگە یەکێتی نیشتمانی کوردستانی بوون بەڵام پێمانوە بوو دەبێت مەجالێکمان مەجالێکی ئازادیشمان هەبێت لە ناو جەنابی مامجەلال لە پێش هەموو کەسێکەوە ئەوەی پەسەند کرد وتی ڕاستەکەن ئێوەوە دەبێ وابێ و ئێوە یەکێتی نیشتیمانین وەکو پێشمەرگای مارچێکتان وەکو پێ بڵین بەرنمەیە یەکێتی جێبەجێکن بەڵام ئێوە وەکو هونەرمەند ئازادن و هەر ئەوەش بوو بەڕاستی جەنابی سەرۆک مامجەلال دواتر دروشمی نان و ئازادی بۆ هونەرمەندان و ڕووناکبیرانی ناو شۆڕش و دواترش لە دوای ڕاپەڕەندی کوردستانیشان بوو کاتێک کە سرودێکتانە کرد خۆی جووی لێگر مەسەلەن شتێکی هەبوو لەسەر ئەمان من شتێ بڵێم لەوانەیە بڵێن ئەمە ئێستا قسەیەکە بۆ بەرنامەکەی کات و هەروە بەڵام قسەیانی هیوادارم و برادرانی تریش ئەگەر پێیانی دیدارتان لەگەڵاکردن ئەوەیان لێپرسن یەکەم کەس دوای خۆمان کە بەرهەمەکەی گوێ لێ بوو جەنابی مامجەلال لەوانێت پێتان سێر بێ ینی ڕاستە ئێمە لەسەر تەوانە و دایم سەرقاڵ و سەرقاڵی کاروباری شۆڕژ و بەڵام ئێمە کاسەتەکانمان بۆە نارد یا کاسەتەکەمان بۆە نارد و زۆریشمان پێخۆش بوو گوێمان لە ڕێی بێ بەڕاستی زۆر جا زووتر پێمانە گەیشتەوە زۆر چار تۆزە درەنگتر یا خۆی کە یبینین ئەوی دەستان خۆش بێ وا بۆ وا چۆ وا ڕۆشتەوەمانە زۆر زۆری پێخۆش بوو کە ئێمە بەرهەمێکمان دەرەچوو لەو شاخ و داخە و لەو بار و دۆخە ناخۆشەیە و وەکوتی شم یەکەم کەس ئەوچێکی هەبوو لەسەر ئیشەکان مەسەن بۆ نمونە ئەین زانیاری هەبوو لەسەرەوەی میوزیک ئەبێت چۆن بێ بەتاکید ناڵم ئێمە لە هەموو چ هەر کۆبنەوە ئەگەر کۆبنەوەکە پەیوەندوی پەیوەست بوو بێ بە هونەرەوە لەو هەزاران سیفەتەی جەنابی مامجەلال هەیەتی ئەو بووکە لە هەر بوارەکە قسەیە کرد شارەزای خۆی هەبوو لە هەر مەجالەکە لەگەڵ پیاوی ئاینی کە قسەیە کرد ئایەتی قورئانی هێنا و باسی ئاینیە کرد باسی سەردەمی ئیسلامیە کرد بۆ ئەگەر مەسیح وایە باسی مەبەسمەوەیە کە پرزانیاری بوو بەڕاستی کە لەگەڵ ئێمە باسیە کرد ڕۆڵی هونەر چییە دەوری هونەرمەند چییە لە کۆمەلگایکی وەکو کوردەواریەوە ئەبێ چۆن سرودەکان وابێ کە هەستی شۆڕژێری لە ناو خەڵکو لە ناو پێشمەرگا هەمیشە بە تین و بە گوربێت هەموو کاتێک پرزانیاری بوو کە قسەی لەگەڵ ئێمە کرد لە هەر بوارەکە پێشنیاری چی بۆ بڵێن تیپەکە کرد بە شێوەیەکی گشتی بڵێندا هۆنراوەکان لەو کەسانی کە لە نێو تیپەکەیە بڵێن کاریانە کرد کە بەدنیا و ئێوە لەپاڵ ئەوەیە پێشمەرگایەتیشتان لاستۆیە بووە چۆن پێشنیاری چی بووە کردن هەموو کاتێگەوی دەبێت ئێوە بزانن بۆچی ئیشی هونەریەکە و ئامانزتان چییە چکە هەر ئیشێک هەر کارێک هەر
شتێک ئامان ژینە بێ سەر ناگرێەوە سەر ناکەوێت. دووە بەڕاستی پێشم وایە هەرە بێوا بئسان لە ژیانی خۆی ئەگەر کارێکی کرد ئامانجی چی نەبێ لە کارەکە سەرکەوتو نابێت کە نازانێت چیەکات. هەموو کاتێک ئەوەی پێویتی نەوێت ئێوە بڕۆن ئێمە پشگیریتانەکەین بەس کە ئیژەکەن بزانن لە پێناوی چاوە بۆ چی ئیژەکە. زۆر باشە. یەکێتی هونەرمەندانی کوردستان لە شاخ چۆن دروست بوو ئەو کات. ئێوە لە دوای تیپی مۆسیقای شەهید کارزانەوە یەکێتی هونەرمەندان دروست بوو یان پێشووترە کارتان لەسەر ئەم بابەتە کرد و دواتر کارتان لەسەر بەشەکانی هونەر کرد. خۆی لە ڕاستیە یەکێتی هونەرمەندانی کوردستان دوای دروستبوونی یعنی بە تاریخ دوای دروستبوونی تیپی مۆسیقای شەهید کارزانە و بۆ مەعنایە نیە کە یەکێتی هونەرمەندانی کوردستان لە تیپی مۆسیقای شەهید کارزان بچووکترە، بەڵام تاریخەکە یعنی زەرفەکە وا بوو سەرەتا ئەو دروست بێ لە شاخ دواتر بۆ بەرەنگاربوونەوەی بەڕاستی پلانەکانی ڕژێم لە بەرامبەر هونەرمەندان و ڕووناکبیران و بەگشتی ملەتەکەمان کۆمەڵێک هونەرمەند لە شار ئەبارکی خۆیانیان زانی کە ڕێکخراوێت دروستکەن و پەیوەندی بە ئێمەشەوە بکەن لە شاری لە شاخ ئەو ڕۆحی بەرەنگاریە لای هونەرمەندان دروست بێت لە بەرامبەر و پلانانەی کە ڕژێم بەنیاز بوو جێبەجێ کات و دوایش. بەڕاستی من پێم وایە چێتی هونەرمەندانی کوردستان ڕۆڵێکی گەورەی بینی لە خستنی هونەرمەندان لە شار و شارۆچکەکانی کوردستان چونکە لە هەموو کوردستان و بەبێ جیاوازی بیرورا ئەندامێکی زۆری هەبوو و لە هەموو ئەو شوێنانەی کە ئەو ئەندامی هەبوو هەمیشە بەرەنگاری و ڕوبەڕووبوونەوە دروستە بوو لە نێوان پیاوانی ڕژێم و ئەندامانی یەکێتی هونەرمەندانی کوردستان. ئێمە یەکێتی هونەرمەندانی کوردستان دروست بوو بەڕاستی ئەوە لەوانەیە ئەوەش پێتان سەیر بێت. ئەوە پێشناری جەنابی مام جەلال بوویتی بۆ ئێوە بەڵێ ئەزانم ئاگوەشت بە شتێکی وا هەیە بەتەمای دروستبوونی دروستکردنی یەکێتی هونەرمەندانن. من فێم باشە ئێوە ببنە ئەندامی ئەو یەکێتیە و لە هەمان کاتە ئیشی خۆشتان لە شاخ بکەن و ئێوە پێشمەرگە و کادری یەکێتیشن ئەوە بەلایەک و ئەم ئیشای کاری هونەرەکەشتان بەلایشتر. بەڵێ. زۆر باشە. ئێمە قسە باسەکەین لەسەر ئەم بابەتانە. دیارە یەکێک لەو بابەتە گرنگانی کە پێویستەکە زۆر قسەی لەسەرکەین ئەویش کە خۆ ڕۆڵێکی زۆر گرنگە تیابینیوە ئەویش رادیۆکی شۆڕش بووە کە زیاتر لە 14 ساڵ تۆ بەڕێوەبەری ئەو رادیۆی بیتوە کاری لەسەر کردووە. بڵام هاوکارانمان گرافیکی چان بۆ ئامادە کردوین پەیامێکی مامی گەورەیە بۆ ڕۆشنبیران و هونەرمەندان با ببینین و دواتر ئەگەڕێن وڵاتان فەرمن. شوان دیارە هەمیشە پەیامەکانی بۆ ئەو بووکە هەر بەتەنها لە ڕێگای چەکەوە شۆڕش نەکرێ بەڵکو و هونەر و هونەرمەندان و نووسین و ڕۆشنبیران ڕۆڵی گرنگە بینن لە سەرکەوتنی شۆڕشە. هیچێک لەو بابەتە گرنگانەی کە هەمیشە ئاماژێ پێکریوە شایانی ئەوەیە بڕاستی بەبەرداوامی باسکوری ئەوێش بوونی ئەو رادیۆیە کە لە شۆڕشە دروست کراوە پەیامێ بوو بۆ هەموو پێشمەرگەکان و بۆ هەموو گەلی کوردیش و هەموو کەس ئاگاداری ئەوە بوو کە لە شۆڕشە چی ئەکرێ و چی ناکرێت لە ڕێگای ڕادیۆکەوە خەڵکانێک لەو سەردەمای جۆبیستیە بوون تەنانەت پێیان بوو بۆ پێشمەرگەکان بۆ ڕۆشتنیان بۆ چالاکیەک یاخود دەرچێکی تر بێت. لە هەمووشی گرنگتر ئەوەی کە تۆ ئاماژەت پێیا دروستبوونی ئەو سرودانە بوو لە ڕێگای ڕادیۆکان و کە بڵاوکرایەوە بوو بە مانشێتی سەرەکی هەموو کورد و پێشمەرگەکان. ئەم رادیۆ چۆن دروست بوو و چێ بڕیاری لیا لە دروستبوونی و چۆن توانیتان رادیۆکی لەو شێوە بۆ شۆڕشینە دروست بکەن؟ وڵام من پێشەوەی بێمەسەر باسی رادیۆ یەکەم زانارییەک ڕاستەکەمەوە. من 14 ساڵ بەڕێوەبەری رادیۆ نەبووم، کارمەندی رادیۆ بووم لە 83 ئەو شەرەفم پێ بڕا کە لە 81 لە ئەلام بوو، 83 بە فیعلی چوومە رادیۆ. لە ساڵی 91 بۆ
96 فت بو 91 ما ويك جاكري بري وبر لو كان صالح يعني بين 5 10 سال دوايش سال تقريبا شش حومان بري وبر الراديو بو دواتر بو بري وبر التلفزيون ما ويك صالح بري وبر التلفزيون زور باش اوي اكدو بيان خوش بيجوي بمسر باسي راديو يك قشتي زوز ورغرنك او زانياريك بيماني اگر كاغلير ابراهيم لواني لا شونه كا بس كبي من جمله نبوبه زانياريك هيك كاتي مفاوضات بله برگای سروگ مجلل لسوداش بو امش برگا کمن به موقت برد بو سوداش لبروی اهنگ نوروز من به دست اوبو رژمی او سرما جمعره کنرمندی گواست بو سلیمانی او بو خوارو نوراس و خوارو عراق بما بس طبعا شکا وانا براستی لقل براد هنرمندکان تریانا خوشکانو برادرانی و برکان تری هنرمندان اوانا رولی زور برچاوانه بینی لدجایتی کردنی پلانکان رژم لناو شهر سلیمانی و خلقی برچاو بون یعنی جمعره چی زور بون ولام او اوانی حل بجار بوی مت بوتر بوت شاتر سانی او خوشکوبرا هنرمندانی تر بتابتی او اوانی که اندام یی چتی هنرمندانی کوردستانی شون جناب امام جلال کاگلری بانک پروژک و عقید غسان هبو اگر به حالا نشوب مسئولی تنسیقی بینی شورش و حکومت عراق بو ایشی بانکر و تی با عقید غسان و تی بر رو با حکومت بله بله جلال طالبانی ولی آمادم مفاوضات تیک بمو ول سر او هنرمندانه چون اوانا نوینری خلق و روشنبیرانی خلق کردستان و ناکری ایم لکاتی که مفاوضات کن حکومت بوشی و رژیم بوشی طبعا و کوتی حکومت حکومت بوشی و معامله لگل هنرمندکانی کرد آب کاپیان بله من آمادم او بریاره حال نوشی تو ایم مفاوضات تیک دینو و فعلا بریاره که حال وشای و پیجوی او برزانه بگرنو هنرمندان سلیمانی ل پیمانگای هنر جوانکان گردونوی چن رخص جناب امام جلال امری کرد به ایمه و امری کرد به پیشمرگه به نهینی به اینه به بشتگ و بیانو یک با رژیم بله و ایواتان و مفاوضات تگنو او ناوچه به پارزین و او کوبونه و گردونوی هنرمندان پارزین به اینه به دام دزگاکانی رژیم دستان لیه بوشن و خلقان لیه بگرن چکه کوبونوی چی شبوله دوی او يعني ما بس ما ويتم بوي او راسي راسي رون دست خوش به صحبتي كي باشه از جناب جنابي امام جلال و بشي زوري سركردايتي شيتين اجتماعي كرسان لدرزبوني و تاد استاش خلق روشن بير خلق روناق بير تيگش تو خير بشي چي زوري خنواريش براستي لنا هزي پيشمرگه جمعري چي زور در چوي زانکو پیمانگا و در چوی ششی سانوی که با خوی براسی دردش سری شل شورت بد رجای شور شکانی کرد. لب حکم وی جنابی ما جواب خوی پیاده چرون نگیر با اهمیت راجعان دنی زنی و لتایپی که کپی مهم گرینگ با تایپی که شبیه با لای او گرینگ با صد لاپارش طبع که بلاوی کنه و جوزور گرینگ با تا عقاد وی که شتک امراضی که بیه که بازوترین کات و با شوی که اصلا گات خلق ک ازگه سالی هفتانو به هر شیوه گفت کویت و آمریکا ازگاه کرده ره بشه با هنریت نزیکی سنور ولی با ولاغ به هر حال حسابه گفت دوست جاریش و کوباسی کن ولاغ که حال دیر آوا اینا نو کانه یعنی یا تو جاله بسته بود شون که یکم جار دوتر طبعا دیگه تو جاله لی یکم پخشی ازگاه دست بیا که او که ات بنای دنجی شورش عراق او سال 83 که چیتی شعار که یه گواره با ما فی چاری خونسیم با گلی کرد ازگه شبه به ازگه دنگی گلی کرد سنگ او ازگه لدرز بونه و من پیاما حتا استاش رولش گوری بینی ولو شعر کردنوی خلق ولو گهندنی پیامی او سردم شورشی نوی بخلق و استاش پیامی و برنامه یه چیتی با بابلین ورد کردنوی برنامه یه چیتی با کمالانی خلقی کردستان و بجدار بون ل بابلین چسبندنش یعنی دیموکراسی و آزادی ل حرمی کردستان زورتین پیام کن بدل نیلوکات ل از گدین گلی کردستان او بلا بونه تا حوالی بر اسم امجلا زیاتر او پیامانی که بلین پیویز بلوکات ابگاد با گوی کمالانی خلق و ابگاد با پیش مرگکان زیاترین یعنی چی بون؟ اما شهر زانیاری که لوانه کمیگ لخلقی کردستان بیزنن بشی زوری سرو تارکانی از گه دنگی گلی کردستان او سردم جناب امام جلال نیست. بته بته کشته چی گرنگ بوده و تعبیری راست و خویل
برنامه بیرو بوچونی چتیب کرده لسر روداوی چی گرنگ لو سردمه و من يعني زور باشم بيره جاري واحد بو بو بابت يك بو مسئله يك زنجيره و تاريه نسي پنج و تار شش و تار حودات لشون هيچ كش باسم كرد جنابي امام جلال لو والله مدانوي هندق لشو فينا كان عرب لسر مسلي ما في شاري خونسين زنجيره و تاري نسي دوای بو بكتاب يك براستي لبرو بشداري راست و خويا كر و همو صالح ل ياد يچتي دمزاني چتن اجتماعي كرسان و تاري چي تو مركراوي هبو ك كوي او بابتو با يعني كوي او لسقسي لسر كوي او باردو خانه اكد لنا خدا بالنسبه دي تشيتي وبالنسبه تشيتي حزب كاني تري كردستان وبالنسبه دي تشيتي رجيم وبالنسبه دي تشيتي دوستكاني لسر هم مثلا قسي خويا بردوامج جناب امام جلال حتى لبخاش بو سر پرشتي راسه خوي همو راگاندنی اکر هیه چیتی نشتمای کرسان اگرچی با خوی راگاندن لپرساوی خوشه و بلا هیچ وقت من بیرم نی او آگادار نبو بی لی سیاستی راگاندن و آموشگاری نکرده بین و همو سال اگر زور من پیام اگر کوبنوی سرکردائیتی لی در که زورترین کوبنو با مکتبکانی تر با مکتبی ناوندی راگاندن که اوکات ناوندی که لکلابو ایسا هر مکتبی راگاندن با مکتبی راگاندن اکر زور باشه. گرافیکی که ترمن آماده خوشبستن با ببینیم دو تر کاری نو بخصو باز کردن لسر بابا تکمان. روی هاوکاری کردن و پالپشتی کردنی او راگهتن کارانی که لناو رادیو که کاریانه کرد مام چی هبو بوین و چه پالپشتی چی هبو بوین بوده اجار لدوی راپرین شو تا چند گرنجی بوایا که بشوازی چی اکادیمی زیادتر پرورده بکرین و بریوی زیادتر ببواری راگهن و بتایود رادیو بدره جنابی سرگمام جلال اگر لوانه اما سیر بید لهمو بارگا کانی تری او کاتی شورش از زورترین بودجه که ناچارم بلیم بودجه اجنا لانه 200 دینار بود با او کاتا چکه شورش براستی فقیر بود زورترین هاوکاری بارگا ازگه کرد هم ایود با قینا که اگر شوانه کانی تر دو هفته جاری گوشت بخون با او هفته جاری با کارمندان ازگه هفته جاری بخون قینا که لبروی فکریان ایجاکات و نوسن و دائم خریچی نوسینن اگر چیز جاوازی اگر بینی پیش مرگان با براسی جنابی همو پیموی به وقت چاو سینه کرد و بکوی تیشم لهر شوی نگو به ازگه تقریبا نزی چی خوی بوا با آگای لی به و دستی پیوی بوا با کرده و با کرده یلین و همیشه آموزگاری اوی طبعاً سیاستی که این اجتماعی کردستان دبور رنگ باته ولی بابت و برنامه کانی از گیده اینکه کردستانه و استاش طبعاً هر بیابه همیشه آموزگاری وی کردین اید لسیاستی که این اجتماعی کردستان لامدم چون سیاستی که این اجتماعی کردستان کد آرجره دوای لیک دانه و هر سنجان نیچ زور دار آرجره لبر او و خلقش جول او قصی و کلمه و شانی ای و اگری که لرادیو کوه دیلین بو هر شتگ بید خلق بخصتان اکات چون بروای بشار شکه هست لبرو دبی شکان تان بابا تکان تان نوسین کان تان که نوسن بدی قد بی نوسن و حالی سنجینن لیا او شیا او اورسته تأثیری چنا باش خرابه همیشه اما براستی جناب امام جلال تأکیدی کرده و دائما جایی دبی با زمان بنوسن رز و حرمتی حموخ خلقی کردستانی تابه همه چی نتوی شکانی تابه و دبی بابت و برنامه کانی لام دعای شاط طبعا دعای رابر انشا رادیو تلویزیون کانی جوا روزنامه کانیش رنگ دانوی چین دخوازی ویست و عرضی چین توی شکانی
كردستان بلا زور باشا ام بال بشتيانا بورا كرد ام بال بشتيانا وام بلين قران بدواي رخني بيجر بلين بيجر كانوا كثاني راقي عندن كار ولا قلو وشا قلنا انو سراواني كانو سراو دواتر خوي جارك تر شايو بياخشانو اما چي للاي بلين كثاني راقي عندن كار دروسه كرت لو سردم على سردمي شاخو دواتريش من بيما هو كاري چي گرنگ بو كاوهمو كادر من بوخم عالم داويل برناكم يعني بداخو من بوخم حزم كر كادري راقي عندن نبويا نبو مايا او سهر سبب هو كار سر چكه كا راگاني شيتين اجتماعي كرسان بو بقتابخانه من الله صدان راگاندن كاري كروكشي پروردگار هم بشي هر زوري هو كاركي همشگاركان جناب امام جلال بو يعني جاري وابو نك جاري وابو لاني بلم دان جار او لسر وشيك تلفوني كربي بو كردستاني نيو بو تلفزيون بو راديو كا ندبو اول يا راسكي ابو وابتا انوتايا امشيه اصلكي وانا نسيب بعد شاب كردن دبي وابتا ان بنسيا وناكري ايوا اتشيتين اجتماعين اما بحلا برواد لشهر دستانا وتيبريت وخلق بحلا او وشيه او مصطلح ورقريت شكو ايوا راقع الدنيا كان رازقون لقى الخلقاء والى اخره او امش قاريان او شاو ديري كرني او واي كرت كم ترين حلا راقع الدنيا اتشيتيا دروز بيت او براي خون طبعا و استاشي لسه بتاكيد هو طبعا ما همو يعني او كاستاشو ده حتوش بيت هروا امش غير كان جناب امام جلاله هربي بردام يشي بين لسري و فرش بي بين لخمان و واشي كرك كمال كادري لهاتو دايش با بابلين چقدر بزانستي ميدياي دروز بيت لنا دزغا كان يچتياو دزغا تريش لدروي دزگای میدیا یه چتی سودی لب سر باشه. هیچ اشتباه با بات گرنگانه که پیوسته که اگر هرچون یک به آماده پی بین با کورتی ایش دروز بونی تلویزیونی گلی کردستانه تا چن اگه در بوی لسر تا ول دروز بونیم تلویزیون و رول امام ل دروز بونیم تلویزیونی چی بود؟ لراستیا دروز بونی تلویزیونی گلی کردستان با خوی معنی دهنان چتری چتی نشتمه ان کورسان بولا لخبات میدیایه وقت چون لا بوارکان تر کومل دهنان تری که انسان دکره او کو یشتین نشتمه ان کورسان شانازی پیو کا ولوا شارولی گوری جناب امام زلال دیاره و برچا و راستی و مو علی تلویزیون ولا راگانی چتی نشتمه ان کورسان کاریان کردو او حقیقت او وانی دلو یشتی جو حقیقت باجسان و یکم تلویزیون ک دامزرا تلویزیونی گلی کورسان بولا دوای آزاد کردنی کورسان من بیرما ام برادران کاغ عباس وان ترانسپوزر چند دست کتب کاغ خوات و برادرانه که درولی گوریانه و راستی مام صالح و برادرانی تریج دوای ل دامزرانی تلویزیون روی تکنیکی و ترانسپوزر چند پیا کرده بو ل کاتی راپرین بر دست کتب بو هنانه گلاله ام و کات برگای از گل گلاله بو جنایی مام جلال زنی بو کشته کی تلویزیون امروزیش تلویزیونی هیو ل برگای از گیو ل مخزنی از گیو ل گل کاملا آمری تری جهاز و آن لیو بو روجک سرک مام جلال سردانی چک کردین لگالالا نو تو یک بو مانی حوتو هشتوانه بو اگر به حالا نشوبم پیش درست یعنی پیش یکم او تعریب رزیان ل ملعبه که خنیا یعنی پیش یان زینو حوالی جهاز کی پرسی که گازادو انو تیان ولا فلان و فلان هاتون بردو یعنی زور تو رو تی چون ایبن به پرس اول لوانه استایش تا هندیک هزی حکومت لهندی ناو چما و دبی بسیط را بروات و اگر گرتیان چون بیت ول دست مانده ول حال زوری پی نخوش و بروز کیش کروتی او جهاز لای هر کسی که دبی بزنم لکوی و پاریز را بی ول حال یعنی جهاز کل چی چی لانه هات مشکور ول این لشونی خویو ل یعنی زینو برادران کاری چوان کرد و تارکی جناب امام جلال لا یادی یان زینو که شورشی هلجستانی شورشی ایلو لا خوی رولی هر گوری تیابو لا هلجستانی شورشا براستی لا و تارکی که لا یارگای سلیمانی پیش کش کر ملعبه که با پخشی راست و خو لا از مر رو پخش کرا و او سرطای دروزوانی تلویزیونی گلی کردستان و دواتریش که از مر پخشکل از مر افتتاح کرا جنابي قردي لك يبري ولي وتاريخي مشهور شيء هو رولي تلفزيوني رولي راجع عندن درخات دواتريش بدرجاي تمني تلفزيون وهتا بين اما ما حطيك مع الازمر هبو بي وابو وبخشا كما دبي بخشا كزي تركري ما حطيك بي خوج ويود اما بخش وانا قاعد كركوكو دورو بري برادرين تكنيشي بيشناري ام بوكرت بي بي وتي لشو باشا وتي ان لا سري ساره لدوكان
حوله چی زوری داره به همتی برزیان به حتی کر را و حتی هن را و خود رجانه متابعه کرد که گشت و تشی ایشکا و برج کتشنی ما و کی اکیت ایش و همه آن رجانه خوی چاودیری کرد سر پرش تیکر حتی او رجی که به حتی که من برده سر و دامن مزران لوندی پی خوش و همه استعفی کلیو ایشکر اندازیار و کارمندکانوانی کلیو بون لاهین بون و توی ایو دعوتی منن ولی دکان دعوتی کردن عن دعوتی استافی کرد که خریدی شکون و زوری پی خوش بکرد چند جین جار تأکیدی کرد و دلنیان پخش که گاتا کرکوک برادرانی اندازه رکان تأکیدیان لیا کرد و دلنیان نه دعایش که پخش که داجر ساو پخش گشت کرکوک براسی زور زوری پی خوش و زور سپاسی او برادرانی کرد که ایشکان کرد زور باشه دست کان خوش بیاد دوباره بخیر بیاد سپاس با آماده بون تو بو ابسرعتانی کشورات و کاشوانی کریم کابان هنرمند و اندامی کمیته شاخی کتی هنرمندان دوباره بخیر بیاد سپاس با آماده بون